تۆپ و تەیارە و درۆن، مووشەک و فیشەک و ئەتۆم، ئەمانە هەمووی کەرەستەی جەنگن. بۆیە نەفرەت لە جەنگ. نەفرەت لە جەنگ لەبەرئەوەی دووکەڵی بۆمبەباران هەوری ڕەش و تەم بڵاو دەکاتەوە و سرووشتمان لێ تێکدەدات. نەفرەت لە جەنگ لەبەرئەوەی منداڵان بێ باوک دەکات. نەفرەت لە جەنگ لەبەر ئەوەی باوکان بێ شوێن و بێ ڕێگە دەکات. من ئەوە دەڵێم دڵتان بەم شەڕە خۆش نەبێت. بە وەڵڵاهی ئەگەر بە دارلاسیق و قۆچەقانیش شەڕ بکەن هەر زەرەری بۆ ئێمە دەبێت. بۆیە من ئەم دوعایە دەکەم لێرەوە هیوادارم هەمووتان بڵێن ئامین. خوایە پریشکی ئەم شەڕ و ئاگرە لە وڵاتمان، لە کەسەکانمان، لە هەرێمی کوردستانی ئازیز بە دوور بگری.